ئەی نیشتیمانی تازە پیاکەوتوو، لە ئیستەدا تۆ ئەگەر لەبەر سەرقاڵی بە بۆنکردنی نەوتەوە، سەرنەپەرژان بەهۆی گەمەی سێڕسکێنی دیموکراسی و سەرنەخولانت بەهۆی کورسی و وەزارەت و بە سەفەری هەندەران و خەلیجەوە بیرێ نەبێ منێ لە چرای بێنەوت بێکارتر باش لە بیرمە ئێوارە بوو لە قەراغ شار بڕێکە و تووشی یەکتر بووین. تۆ هێشتا هەر کڵاوەکەی ڕاپەڕینت لە سەرا بوو، هێشتا بۆنی یەکەم شەفەقی بەیانی ئەمنە سوورەکەت لێ ئەهات، جارێ نەبوو بووی بە تاوس، ڕەنگی پۆلیس و چاوەشت نەگرتبوو، هێشتا جلی چاڵە نەوتت نەپۆشیبوو، فێری گەمەی ڕۆڵەت و پۆکەر نەبووبوویت، هێشتا تۆ هەر خەیاڵەکانت باخچە بوون بۆ گوڕی خەم و هەژاری، تۆ ئەوساکە ژنی دووهەم و سێهەم و چوارەمیشت نەهێنابوو، هێشتا نەبووبوویت بە والی، ئەو کاتە بوو وتم گیانە تۆ کە لای خۆت وات داناوە نیشتیمانی هەموو دارێکی قوربانیت، نیشتیمانی هەموو ئاوێکی قوربانیت، نیشتیمانی هەموو گەڵایەکی سووری ئەم مێژووەی، بەڵام ئاخر تەماشاکە لە ئیستەوە تۆ هەر لە مەل و باڵندەی باخەکانی کۆشکی خۆتمان بۆ ئەهێنی لە جیاتی ئێمە. لە باتی ئێمە بخوێنێ. تۆ هەر گۆڕی چرای کوڕت و گۆڕی گوارەی ژنەکەت و گۆڕی عەینەکی براکەت هەڵەبەستی، کەچی مەزاری هەزاران باڕەکەو و ئاسکە کێوی و شینە شاهۆ لەبەر ئەوەی ناچنەوە سەر شەجەرەکەی چواردەوری تۆ ناوەکانیان لەم ساتەوە ئەدرەسیان و پێناسەیان با بردوونی بۆ بۆشایی بیرچوونەوە و دەنگیان پڕ بووە لە خۆڵ و شوێنەواری هیچ زامێکیان لە ئیستەوە دیار نەماوە.